گفتوگو لەبارەی سەرشمێری دەکەن. نوێنەرانی وەزارەتەکانی حکومەتی هەرێمی کوردستان و عێراق و نەتۆ یەکگرتوەکانیش بەشدارە. هۆکاری سیاسی و ئابووری و ئەمنی و نەبوونی بۆجە ئاوای کرد لە ساڵی 2010دا سەرژمێری گشتی لە عێراق نەکرێت. ساڵی 2020ش بەهۆی کۆرۆناوە نەکرا. حکومەتی عێراق بەنیازە لە 2023دا سەرژمێری گشتی ئەلیکترۆنی بکات. ڕاوێژکارێکی باڵای نەتەوە یەکگرتوەکانیش دەڵێت لە خشتەی سەرژمێریدا پرسیارکردن لەبارەی نەتەوە لابراوە و بڕیاری دادگای فیدراڵیش هەیە کە دەڵێت سەرژمێری پەیوەندی بە چارەسەری کێشەی ئەو ناوچانەوە نیە کە کێشەیان لەسرە. لە خشتەی سەرژمێریدا پرسیارکردن لە نەتەوەی کەسەکان لابراوە، چونکە هەندێک لایە نیگەران بوون لەبارەی یەکلاکردنەوەی ئەو ناوچانەی کە کێشەیان لەسەرە و پێویستیان بەوە هەیە بڕیار لە چارەنووسیان بدرێت. دادگای فیدراڵیش لەو بارەیەوە بڕیاری هەیە بەوەی سەرژمێری پەیوەندی بە چارەسەرکردنی کێشەی ئەو ناوچانەوە نیە کە کێشەیان هەیە. دۆخی ناوچە کوردستانیەکان لەبار نیە بۆ ئەنجامدانی سەرژمێری. ئەمەش یەکێکە لەو کێشانەی نێوان هەولێر و بەغدا کە تا ئێستا لە سەر میکانیزمێک بۆ ئەنجامدانی سەرژمێری لە ناوچە کوردستانیەکانی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان ڕێککەوتن نەکراوە. سەرۆکی دەستەی ئاماری هەرێمی کوردستانیش دەڵێت لابردنی پرسیارینەتەوە لە فۆرمی ڕاپرسی هەنگاوێکی باشە، بەڵام پێم وانییە لە عێراقدا سەرژمێری بکرێت لەبەرەوەی تا ئێستا ئامادەکاری بۆ نەکراوە. ئێمە وتمانە گەر نەتەوە نەبێت ئەو کاتە ئیتر نەتەوەکانی تریش دیارە دیاری ناکرێنتیایی، تەنانەت لە قەبیش ئێمە پێشنیارمان کردووە کە نەمێنێ لە فۆرمی سەرژمێری، چونکە لە قەبیش نازناو هەر ئاماژەیەکە بنەتەوە کە تا حەدێک سەرژمێری هێشتا دیار نییە کرێ لە عێراقیاننا، نەک لەبەرەوەی کێشەی سیاسیتیایە، بەڵام لەبەرەوەی کە ئامادەکاری بۆ نەکراوە و ماوەیەکی زۆری ئەوێ. لە فۆرمی سەرژمێری پرسیار لەبارەی نەتەوە لابراوە. ئەماش کەمێک لە مەترسیەکانی ئەنجامدانی سەرژمێری لەم دۆخەدا کەم دەکاتەوە، بەڵام بەشێکیش پێیان وایە سەرژمێری بۆمبێکی تۆقیت کراوە ئەگەر بێت و بەبێ ئاسایکردنەوەی ئەو ناوچانە ئەنجام بدرێت. ڕۆژمان ساڵق کوردستان 24 هەولێر.